لە سەرەتای ئۆپراسیۆنی کۆنتڕۆڵکردنەوەی بەشی ڕاستی مووسڵ کە لە 19ی مانگی شوباتی ڕابردووەوە دەستی پێکرد تاکو ئێستا 400,000 کەس ئاوارە بوون. لە بەیاننامەیەکدا جاسم محەممەد جاف وەزیری کۆچ و کۆچبەرانی عراق ئاماژی بەوە داوە ژمارە ئاوارەکانی بەشی ڕاستی مووسڵ بۆ 400,000 کەس بەرز بووەتەوە و لە بەرامبەردا 130,000 ئاوارە گەڕاونەتەوە ناوچە کۆنتڕۆڵکراوەکانی خۆیان لە بەشی چەپی شارەکە و ناوچەکانی باشووری پارێزگای نینەوە. ڕاشی گەیاندووە ئاوارەکانی بەشی ڕاستی مووسڵ لە کەمپەکانی جەتعا، فڕگەی فڕۆکەخانە و حاج عەلی سەربەناحی گەیارەی باشووری پارێزگای نینەوە و کەمپەکانی حەسەن شام و خازر و چەمەکۆر و ڕۆژهەڵاتی نینەوە نیشتەجێکراون. هاوکات لەبارەی دۆخی ئاوارەکان لە میانەی شەڕی مووسڵ ئەفسەر لە سوپای عراق نەقیب جەبار حەسەن ئەوەی ڕوونکردەوە بەیانی 27 نیسان لە میانی شەڕەکانی کۆنتڕۆڵکردنەوەی قەزای حەزاری باشووری ڕۆژاوای پارێزگای نینەوە 2500 مەدەنی گواستراونەتەوە بۆ کەمپەکاتیەکان. حەسەن ئەوەژەڵێت گروپەکانی حەشدی شعبی 2500 مەدەنیان لە گوندەکانی دەوروبەری قەزای حەزەر و ناوەندی قەزاکە گواستووەتەوە بۆ کەمپەکاتیەکان کە دواتر دەگوازرێنەوە بۆ کەمپەکانی باشووری پارێزگای نینەوە. لای خۆشیەوە فەرماندەی ئۆپراسیۆنی قادیمونە یانینەوە فەریق عەبدولئەمیر ڕەشید یاڕوڵڵا ئەوەی ڕاگەیاندووە گروپەکانی حەشدی شعبی قەزای حەزەری شوێنەواری باشووری ڕۆژاوای پارێزگاری نینەوەیان لەژێر کۆنتڕۆڵی داعش دەرێناوە و بە تەواوی کۆنتڕۆڵیان کردووە. هاوکات لەگەڵ کۆنتڕۆڵکردنەوەی ناوچەکانی ژێر دەسەڵاتی داعش ئێستا کۆچی پێشەوانش دەستی پێکردووە. بەشێکی زۆر لە ئاوارەکانی پارێزگای نینەوە و مووسڵی ناوەندی پارێزگاکە چاوەڕوانی ڕاگەیاندنی ڕزگاری تەواوی ناوەندی پارێزگاکەن بۆ گەڕانەوە و نیشتەجێک بوون ئەگەرچی مووسڵ $2 ملیار پێویستە تا بگەڕێتەوە دۆخی یاسایی خۆی.